وەڵا ئازیزان لەگەڵتان بەردەوامی نەچین لێ تەوەرێکی دیکەی پرۆگرامەکەمان لە ئێستادا لە تەواوی دونیادا کەسانێکان کە بڕیاری ئەوە ئەدەن کە گۆشت و بەرهەمە ئاژەڵیەکان نەخۆن و ڕووەک خۆر بن بۆیە ڕۆژێکیان بۆ دیاری کراوە و دیاری کراوە بۆ ڕۆژی ڕووەک خۆرەکان کە ئەو کەسانە ئەگرێتەوە کە خۆیان بەدوور ئەگرن لە گۆشت و تەواوی بەرهەمە ئاژەڵیەکان و ڕووەک ئەخۆن. ئەپرسین ئایا دروستە کەسێک واز لە خواردنی گۆشت و بەرهەمە ئاژەڵیەکان بێنێت؟ لە ڕووی تەندروستیەوە زیانەکانی چییە و سوودەکانی چییە؟ بە میوانداری زۆر بەڕێز زرنگ سالار ڕاهێنەری لەشجوانی و شارەزای بواری خۆراک گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین. مامۆستا سڵاوت لێبێ بەخێربێیت. سڵاو لە ئێوەش سەلامەت بن لەشتان ساغ یاخوا. مامۆستا با بۆ دەست پێ بکەم دروستە کەسێک واز لە گۆشت و بەرهەمە ئاژەڵیەکان بە تەواوەتی بێنێ لە ژیانیا تەنها ڕووەک بخوات؟ کاکە ڕەوەند زۆر کەسە بینین بەڵێ با بڵێین سیستمی خۆراکەکەی نیزامی وەرگرتنی خۆراکی لە تەنەوە ڤارێتیەوە گۆڕیوە بۆ تەنها نەباتیەکان بۆ ڕووی کردوتە چی ئەو بابەتانی کە تەنها با بڵین سەرچاوی ڕۆکین واز لە بابەتە ئاژەڵەکان هێنێ تەبیعی خۆی مەجموعەی ئەسبابمان هەیە یەکێک لەو سەبەبانە ئەوەیە کەسانێکمان هەیە هەر بە حەز حەزی لە بابەتی ئاژەڵی نییە خەڵکێکمان هەیە لە ڕووی بەزەیی هاتنەوە بە ئاژەڵە ئەڵێ من ئەم ئاژەڵە سەرە بڕێ بۆ من گۆشتەکەی بخۆم لە ڕووی سۆز و عەتفیەوە بەرامبەر بە ئاژەڵەکە خەڵکێکمان هەیە کاک ڕەوەند بیرمان نەچێ حاڵەتە تەندروستیەکە وای پێویستەکە خەڵکێکمان هەیە با بڵێین جیناتی لەو بابەتانەیە کە ڕێژەیەکی زۆر چەوری لە لەشیا کۆبێتەوە دایمەن ترایگلیسراد و کۆلیسترۆڵی بەرزە دکتۆر ئەمەنە پێڵێت بابەتی ئاژەڵی مەخۆ چەوری مەخۆ وای لێت وردە وردە ڕوەکاتە ئەو کەسانی کە ئەبن بە ڕۆکخۆر خاڵێکی ترمان هەیە کاک ڕەوەند بۆ ئەو کەسانە بەعزیشان هیچ کێشەیەکی تەندروستیان نییە ساخ و سەلامەتن تەنها ئەوێ زیاتر تەندروست بژی بیستویەتی ئەو کەسانی کە بابەتی گۆشت و ئەمانە زۆرە خۆن تەمەنیان کورتە معرەزن بۆ نەخۆشی دڵ، زەختیان بەرزە، ڕێژەی شەکر تەنزیم نابێ، ئەم ئەیەوێ زیاتر بە تەندروستی بژی. چەند هۆکارێکی بچووکی کەمیشمان هەیە کە ئەکەوێتە سەر مەسەلەی حەز و تام، خەڵکێکمان هەیە بە هەموو بابەتێکی ئاژەڵی بێزارە، حەزی لە بۆنی گۆشت و ئەم بابەتانە نییە. کەوابوو پێنج شەش هۆکارێک زیاترمان هەیە کە واکات کەسەکان نەباتی بن. بەڵام کاک ڕەوەند پرسیارەکەی جەنابت ئایا ئەکرێ من بە شێوازێک بژیم کە سەرچاوەی خۆراکەکەم هەمووی لە ڕووەکەوە بێ؟ ئەم نیقاشە زۆر هەڵەگرێ بەڵام ئەوەی کە زۆر گرنگ بێ ئێمە لێرە ڕوونی کەینەوە ئەوەیە لاشەی مرۆڤ بەبێ مناقەشە پێویستی بە هەردوو سەرچاوەی ئاژەڵی و ڕۆکیەکەش هەیە بۆچی چونکە یەک تۆز ئێمەینەوە بۆ پێش ئەم بابەتە ئەویش مەسەلەی بیناکردنی لاشەی ئینسانە خانەی ماسولکەکانی لەشی من و جەنابت و هەموو بوونەوەرێک لە پڕۆتین دروستەبێ بیرمان نەچێ پڕۆتینیش دوو سەرچاوەی هەیە پێیان ئەوترێ سەرچاوەی ئاژەڵی و سەرچاوەی ڕووەکی. پڕۆتین کە لە سەرچاوەی ئاژەڵی وەرەگیرێ سێ بابەت ئەگرێتەوە، گۆشتە، تەبعەن بە گۆشتی سوور و سپی مەبەستمان لە ماسی و مریشک و گۆشتی ئاژەڵە، سپێنەی هێلکە و شیرە. ئەمانە سەرچاوەی پڕۆتینی ئاژەڵین. پڕۆتینی نەباتیش، ڕووەکیەکان، زیاتر پاقلەمەنیەکانە، نیسک و نۆک و فاسۆلیا و پاقلە و ماش و بازەلیا و لۆبیا. لەم دوو جۆر سەرچاوەی پڕۆتینە من زنجیرەی ئەمینۆئەسیدەکان بە کاملی وەرەگرم. واتە ئەگەر بێت و پڕۆتین ئێمە حسابی بۆ بکەین دوو سەرچاوەمان هەیە ئاژەڵی و ڕووەکی بەڵام بیرمان نەچێ ئەگەر پڕۆتینیش بە مایکرۆسکۆپێک سەیر کەین بۆی خەڵک لێمان تێبگا لە 18 بۆ 20 زنجیرە پێگێ ئەم زنجیرانە پێیان وترێ ئەماینۆسیدەکان هەر یەکە ناوێکی هەیە کەوابوو لاشەی من خانەی ماسولکەکانم خانەی پێستم خانەی ئێسقانەکانم دانم قژم نینۆکم پوکم هەموو ئەمانی لەشی من پێویستی بە هەموو زنجیرەی ئەمینۆسیدەکان هەیە ئەمینۆکانیش هەشتیان پێیان ئەوترێ چی کاک ڕەوەند؟ essential یەعنی ئەساسی واتە بنەڕەتی واتە لەشی من ناتوانێ دروستی کا ئیللە ئەبێ لە ڕێگەی خۆراکەوە وەریگرێ کێیە؟ ئاژەڵێکەیە بەڵام ئەو دوانزە دانەی تر کە ئەمێنێتەوە پێیان ئەوترێ non-essential واتە نائەساسی لەشی من لە رێگەی ئەنزایمەکانی جگەرمەوە بە پڕۆسەیەکی کیمیاوی جگەری من ئەتوانێ پڕۆتینی نەباتی زنجیری ئەمینۆئەسیدی نەباتیەکان دروست کا کەوابوو ئەگەر من لە بابەتی ڕوەکیەکانیشا خۆم بەدوور بگرم نەقس کەموکورتیم لە زنجیری ئەمینۆسیدەکانا بۆ دروست نابێ بەڵام کێشەکە لەوایە خەڵکێکمان هەیە واز لە ئاژەڵیەکە ئەهێنێ ڕوەکاتە ڕوەکیەکە ئەی عاقیبەتی ئەمە چیە؟ مەجموعێکی زۆر side effect مان هەیە side effect ەکانیش کەم تا زۆر لەسەر ئەو کەسە نەباتیانە دەرەکەوێ یەکەمینیان کاک ڕەوەند ئەوەیە کە ئەو کەسەی کە ئەبێ بە نەباتی کەم و کورتی بۆ دروست ئەبێ بە تایبەتی لە مەسەلەی ئاسن و ڤایتامین بیەکانا بۆچی؟ چونکە ئەمانە لە سەرچاوەی ئاژەڵەوە وەرەگیرێ هەمووشمان ئەیزانین کە بە تایبەت ئافرەتان خانمان لە کاتی مەرحەلەی دووگیانیا پێویستیکی زۆری بە مادەی folic acid و بە ئاسن و ڤایتامین بیەکان هەیە بۆ ڕاوەستانی کۆرپەلە. لە ڕەحمی ئافرەتەکەیە بەڵام ئەم ئەم سەرچاوەی وەرناگرێ ناچار پەنا باتە بەر چی؟ بەر دەرمان و بە شێوەی مەوادی دەرەکی تەواوکەر وەریەگرێ. خاڵێکی تریان ئەمە ئاسن، خاڵێکی تر ڤایتامین بییەکان، دایمەن ئەو کەسانەی کە دەمێکە نەباتین، عەرەب قسەیەکی هەیە پێوترێ وجه شاحب، یانی بە کوردی سەیری بکە وەک بە کوردی خۆمان تەقریبەن پێڵی ڕەنگی پەڕیوە، دەموچاوی سپی هەڵگەڕاوە یان بەرەو زەرد هەڵگەڕان ئەڕوا، ئەو پەمەیی و سووریەی کە لە بەری دەستی من و لە دەموچاوی زۆر خەڵکا هەیە تیای نییە بۆچی؟ ڤایتامین بییەکان بای بی یەک و بی دوو و بی شەش و بی دوانزە ئەمە نایسین و پانتۆتۆنیک ئەسید و نیکتۆنەمید ئەسید و ئەم بابەتانەیە کە کەم بوو رێژەی خوێن لە لەشیا کەمەبێ خڕۆکەی سوور بە باشی formation پێکهێنەرەکەی دروست نابێ نەقسی بۆ دروستەبێ لە هیمۆگڵۆبینا نەقسی بۆ دروستەبێ لە RBC red blood cell خڕۆکە سوورەکان ژمارەی کەمەکا بۆیە دایمەن هەستەکەی جۆرێک لە لاوازیان پێوە دیارە و خاڵێکی تریشیان بیرمان نەچێ ئەو کەسانەی کە ئەبن بە ڕۆکخۆری دایمەن تۆپەڵی ماسولکەکانیان bulk واتە حەجمی عەزەڵەکانیان بچووک ئەبێتەوە بۆچی؟ چونکە هەشت amino acid ە ئەساسیەکەی نەقسە واتە خانەی ماسولکەکانی structure پێکهێنەرەکەی بە باشی دروست نابێ ئەمە زۆر یەکە لەو با بڵێین هەڵە باوانەی کە کەسی ڕوەکی تێ ئەکەوێ و دواییش ناچار لە ڕێگەی پزیشک و دەرمان و تەواوکەری خۆراکیەوە ئەبێ ئەم بابەتانە وەربگرێ چونکە لەشی من ناتوانێ 100% ئیعتیمادی لەسەر پڕۆتینی ئاژەڵی بێ یان بە ڕێژەی 100% ئیعتیمادی لەسەر پڕۆتینی ڕوەکی بێ. مامۆستا زمنگ ئەمانە ئەگەر بە تەواوەتی واز لە بەرهەمە ئاژەڵیەکانش بهێنن پێم وابێ کێشەی دابینکردنی کەلسیۆمیشیان نەبێت چون شیر و پەنیر و ئەمانەش ناخۆن. بەڵێ ئێمە تۆزێ پێش ئێستا باسمان کرد وتمان سەرچاوەی پڕۆتینی ئاژەڵی سێ شتە، گۆشتە، سپێنەی هێلکەیە لەگەڵ شیر. ئێ شیر بزانە چی لێ دروست ئەکرێ؟ ماستە، پەنیرە، لۆرکە، فرۆیە وەلحاسڵ هەموو ئەمانی لێ دروست ئەکرێ. ئێ کە من ئەمەشم نەخوارد نەقسی کالیسیۆمم بۆ دروست ئەبێ. کالیسیۆمیش کە کەم بوو یەکسەر تووشی چی ئەبم؟ ئۆستۆپیرۆسیس واتە هەشاشەی عیزام. ئێسقانەکانم تووشی پووکانەوەی ئێسقان ئەبێ. نینۆکەکانی زۆر نەرم ئەبێ. بەر هەر شتێک ئەکەوێ ئەشکێ. چینی مینای دان لە ناوەچێ. وردە وردە دانەکانی کلۆرە بێ یانی دوور کەوتنەوەی 100% لە بابەتی ئاژەڵیەکان باش نییە بەڵام ئەم خەبەرەشمان پێیە کاک ڕەوەند ئەمەشیان دڵخۆشە بۆ نەباتیەکان ئەمە مەجموعەیەک لە side effect ەکانی بوو ئەمە زیانەکانی بکە باسمان کرد بە زیانە زۆر وازحەکانی کە تووشێ بێ باشە سوودی هەیە؟ سوودەکە ئەوەیە کاک ڕەوەند سەرەتا باسمان کرد وتمان هەنێ کەسیشمان هەیە ئەیەوێ زۆر تەندروست بژی وەکو لاشە وەکو ئۆرگانەکان هیچ کێشەیەکی نییە بەس کە کەسێکە زۆر ئیهتیمام بە تەندروستی خۆی ئەیا ئەو کەسانی کە ڕوەکین عادەتەن لە سا 15 بۆ 22 لە کەسانی گۆشت خۆر کەمتر تووشی سەڕەتان ئەبن زۆر بە دەگمەن تووشی نەخۆشی دڵ ئەبن. زۆر بە دەگمەن کێشەی چەوریەکانیان بۆ دروست ئەبێ هەر لە کۆلیسترۆڵ بەرزبوونەوە، لە LDL بەرزبوونەوە، لە triglyceride چەوری خوێن، لە گیرانی شاخوێنبەرەکان، ئەوەی کە ڕەبتی بە مەسائیلی چەوریەوە هەبێت لای ڕۆخۆرەکان نیمانە. خاڵێکی تریان زۆر بە دەگمەن تووشی نەخۆشی گورچیلە ئەبن، بەردی گورچیلە دروست ناکەن. هەروەها تووشی پڕۆستات نابن. بۆچی؟ چوونکە ئەو کەسانی کە بە عام گۆشت خۆرن، ئەو کەسانی کە ئیعتیمادیان لەسەر مەسائیلی پڕۆتینی هەیە، ئێمە ئەیزانین ئەو کەسانەی کە زۆر حەزیان لە بابەتی گۆشت هەیە دایما قەڵەون، کێشەی زەختیان هەیە، کێشەی ناڕێکی لە ئاستی شەکری خوێنیانا هەیە، چەوری خوێن. چەوری خوێنی هەیە، موعەڕەزە بۆ ئەوەی کە شەبەکە و قەستەرە و باڵۆنی بۆ دابنرێ، پێڵێن دەمارێکی دڵت گیراوە بە زەبری کۆلیسترۆڵ، بەڵام ئەم کەسانی کە نەباتین لەم کێشانە بەدوورن، بۆ؟ لەبەرئەوەی کە سەرچاوەی چەوری زۆر وەرناگرن. مامۆستا زرمە هاوڕێیەکم هەبوو میگرێنی هەبوو شەقیقە وتی لە دوای ئەوەی کە ڕووی کردەتە ڕوەکخۆری ئەم کێشەیشی تیایە کەمتر بۆتەوە. بە دڵنیاییەوانەیە چونکە ئەمە ئەبێ ئەوە بزانین کە لەشی مرۆڤ خوای گەورە وا دروستی کردوە بە ڕێژە شت وەرەگرێ من هەر بابەتێک لە لەشی خۆم کە ڕێژەکەی لە حەدی خۆی زیاتر بوو لە ڕێژەی پێداویستی لەشی خۆم زیاتر بوو کێشەی تەندروستیم بۆ دروست دەکا میگرین واتە شەقیقە یەکێک لە مەسائیلەکانی ئیلاقەی بە چیەوەیە ئیلاقەی بە لیانی دڵ وە زەختەوە هەیە چونکە خەڵکێکمان هەیە با وای دابنین high blood pressure ی هەیە با وای دابنین بڵێین زەختی هەیە ئێ زەخت خۆی ناوی خۆی بە خۆیەتی load لەسەر دڵیەتی تووشی بەرزە پەستانی خوێنە بێ خوێن بە ناڕەحەتی هاتوچۆکات ناچار دڵ لۆ دەچێتە سەری زۆر بە بەقوەتی پاڵ بە خوێنەوە نێ ئەوەش دەبێتە هۆی ئازارگاندن بە بەشێکی مێشک یان هەردوو پلی مێشک کەوابوو ئەو کەسانی کە vegetarian ن کە نەباتین بابەتی چەوریەکان زۆر ناخۆن ئەتوانم پێت بڵێم لاشەیەکی تەندروستیان هەیە لەم ڕوانی کە باسمان کرد ئێمەش خەبەرێکی خۆشە بۆ ئەوان. باشە لاشێکی تەندروستیان هەیە بەڵام ئەوترێت تەمەنیان درێژە و ئەوە کە باست کرد تەندروستیان هەیە بە تەمەن درێژیەوە ئایا بەڕاستی ئەوەی کە ڕووەکخۆرە تەمەنی درێژە؟ بەدڵنیاییەوە ئێستا بۆ نمونە هەنێک هۆز و قەبیلەمان هەیە بە تایبەتی لە مەنتیقەی شەرقی ئاسیا لە یابان لە سین چونکە گەر دیقەتیش بەی لە بەرنامەکانی جەنابتانە زۆر جار باسێکە ئەڵێ. بە تەمەنێکیان دۆزیوەتەوە لە سین سەو ئەوەنە ساڵ تەمەنێتی. بۆچی زۆربەی ئەو کەسانەی کە ئاوا تەمەنیان درێژە لەو مەنتیقەیان؟ لەبەرئەوەی کە ئەگەر دیقەت بەی لە بابەتە ئاژەڵیەکانەوە بەدوورن. لە شوێنێکی شاخاویایە تەنها سەرچاوەی کە خۆراک لەبەر دەستیا بێ زەرعاتێکی بچکۆلەی بۆ خۆی دروست کردووە بەڵام ناتوانێ ئاژەڵداری بکا. بڕۆ لە کوردستانی ئێرانی خۆمان ئێستەش لە مەنتیقەی هەورامان ئەو کەسانەی کە تەمەنیان درێژە ئەڵێ گۆشت ناخوا. خۆ ئێمە فێری خەڵک ناکەین کە گۆشت نەخوا بەڵام ئەوەش بزانین کە زۆر گۆشت خواردن تەمەنی مرۆڤ کورتەکا لە رێگەی ئەو بابەتانەی کە باسمان کرد هەر لە زەخت خستنە سەر گورچیلەکان، زەخت خستنە سەر دڵ، تێکچوونی رێژەی چەوریەکان، بەرزبوونەوەی زەختی ئینسان، هەموو ئەمانە زۆرتر ڕەبتی بە چەوری ئاژەڵەکانەوە هەیە. لەبەرئەوە بەڵێ کاک ڕەوەند ئەو کەسانەی کە vegetarian ن، ئەوانەی کە نەباتین، تەمەنیان درێژترە، لەشیان سووکترە، کێشەی قەڵەوبوونیان نییە لەگەڵ ئەوانەی تریش کە باسمان کرد. زۆر باشە ئێستا جەنابت باست کرد سوودی یەکجار زۆرە بەڵام کێشەشی هەیە بە چون دڵنیاییەوە. گرفت بۆ پرۆتین و ئەمانە دروست ئەبێ ڕێنمایی بەڕێزت چیە ئەم کەسانە چی بکەن بۆی کە ئەگەر ڕووەک خۆرێکی تەواو بوون بە تایبەت بە تایبەت با بڵێین بەرهەمە شیرەمەنیەکان و ئەو بەرهەمە ئاژەڵیەکانیان بەکار نەهێنا هیچ گرفتێکی تەندروستیان بۆ دروست نەبێت. باش ئێمە پۆڵێن یەکەین بەسەر دوو کەسا کەسێکمان هەیە کە 100% قەراری یاوە هیچ بەرهەمێکی ئاژەڵی وەرنەگرێ چونکە خەڵکێکمان هەیە زۆر موسڕە لەسەر ئەوەی یەک گرام گۆشت نەخوا یەک گرام بابەتێک لە ئاژەڵە وەرگیرابێ وەری نەگرێ خەڵکێکمان هەیە ئەمەنە موسڕە ئەمەنە بە توندوتۆڵی بەرنامەکەی گرتووە بە دەستیەوە. هەنگوین و ئەمانەش تەنانەت ناخۆن. هیچ ئەوەی ڕەبتی بە ئاژەڵە بێ وەری ناگرێ. من بەڵێ. لەم بەرنامەی جەنابتانەوە با ئەو کەسانەش گوێبیست بن پێی ئەڵێم لە مەسافەی یەک تا سێ ساڵی ئەوەڵ لە پەیڕەوکردنی ئەم سیستمەیا مەجموعەیەکی باش side effect ی بۆ دروست ئەبێ با بڵێین ئەعڕازی جانبی بۆ دروست ئەبێ وردە وردە بە ڕۆژانە هەستی پێکا یەکەمینیان و لە هەمیان وازحتر وەرینی قژێتی تە وردە وردە هەستەکا تووشی وەرینی قژەبێ لە دوای ئەوە تووشی چی ئەبێ؟ تووشی ئازاری جومگەکان ئەبێ. هەموو جومگەکانی لەشی، ئەم سەری پەنجانەی، مەچەکی، ئانیشکی، ئەژنۆی. بۆچی تووشی ئەوە ئەبێ؟ لەبەرئەوەی کە چەوریە بەسوودەکان وەرناگرێ، Flexibility and Mobility، نەرمونیانی لەناو جومگەکانیا کەمەکا. خاڵی سێمینیان تووشی چی ئەبێ؟ تووشی لێڵبوونی چاو ئەبێ. خاڵی چوارەم هەنێ جار تووشی کەمبوونەوەی هۆرمۆنەکان ئەبێ. بۆچی؟ لەبەرئەوەی کە سەرچاوەی سەرەکی هۆرمۆنی تێستۆستیرۆنی پیاو و پڕۆجیسترۆنی ئافرەت لە کۆلیسترۆڵ دروست دەبێت، کۆلیسترۆڵیش سەرچاوەکەی ئاژەڵییە. ئینجا ئەم بابەتانە لە نەرمبوونەوەی نینۆکەکان و لە کەمبوونەوەی رێژەی خوێن و لە لە نەمانی توانای ماسولکەکان بە باشی، ئەمانە وردە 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 وای لێ هەست دەکات لاشەی بەرەو پوکانە و زەعیف بوون ئەچێ. تەبیعی ئۆتۆماتیکیەن سەردانی دکتۆرەکە کە باسی حاڵەتەکەی بۆ کا پێ دەڵێت تۆ نەقسی ئەم بابەتانەت هەیە. ئینجا لێرەوە حالەکە دەست پێکا. ئیمما ئەوەتا ئەم کەسەی کە زۆر بە توندوتۆڵی بەرنامەکەی گرتووە، ئیمما لە ڕێگەی تەواوکەری خۆراکیەوە کە دکتۆر بۆی ئەنوسێ نەقسەکانی کە بۆی دروست بووە بە حەلیەکا حەبی omega three وەرەگرێ، هاندەری تێستۆسترۆن وەرەگرێ، بڵێن testo booster ەکان وەرەگرێ، ڤایتامین بیەکان وەرەگرێ، niacin وەرەگرێ، ئاسن وەرەگرێ، وردە وردە بە تەواوکەرەکان کاتێک ئاوڕێیتەوە هەموو سەرچاوە ئاژەڵەکانی وەرگرتووە بەڵام بە ڕێگەی داوو دەرمان. باشە ئەمە ماکی خراپی نییە؟ تەواوکەری خۆراکی بەر هەنێک لەو بەردەوامی؟ هەنێک لەو کێشانەی کە سەرەتا باسمان کرد بۆی حلەکە، بەڵام بیرمان نەچێ تۆ ئەگەر سەرچاوەیەکی خۆراکی تەندروستت هەبێ بۆ پەنا بۆ دەرمان بەری؟ وایە. دروستە؟ وە مە مەسرەفێکی زیادەشە و جاری واش زەخت دەخاتە سەر ئەنزایمەکانی جگەر، جاری وایە ئەم دەرمانانەی پێ ناکەوێ. خەڵکمان هەیە ئاسن کەمە لە لەشیا کە دکتۆر حەبی ئاسنی بۆ نوسێ توشی حەساسیەتیەکا هەموو پێستی سورە بێتەوە. کەواتە شتێکت بۆ چارەسەرەکات بەڵام بەڵام زەرەرێکی ترە لێیە بۆچی چونکە مەوادەکە کیمیاویە. خاڵی دووەمینیان ئەگەر ئەم کەسە بە رێگەی تەواوکەرەکان شتەکانی وەرنەگرت خاڵی دووەمینیان دکتۆرەکە یان ئەو کەسەی کە پسپۆڕە لەم بوارەیا پێی ئەڵێ ئەگەر هەر بابەتی گۆشتیەکان وەرناگری بە تەنیا ئەتوانی سپێنەی هێلکە وەربگری یاوەخود شیر وەربگری بۆچی ئەم دوانە لەبەرئەوەی کە سپێنەی هێلکە چەوری تیا نیە کاربۆهیدراتی تیا نیە و سەرچاوەیەکی زۆر باشی پڕۆتینیشە. ئەم سپێنەی هێلکە ئەتوانێ بە کوڵاوی بیخوا، ئەتوانێ تێکەڵاوی هەنێ بابەتی خۆراکی تری بکا، ئەتوانێ بە خەڵاتە لەگەڵ گوێزهند و لەگەڵ کاکڵەی گوێزە لەگەڵ شیرە باییاو بیخواتەوانێ یان شیرەکە بە تەنیا بخوا. شیر بیرمان نەچێ هەموو ئەملاحەکان واتە ئیلکترۆلایتەکانی تیایە، کالیسیۆمی تیایە، سۆدیۆمی تیایە، پۆتاسیۆمی تیایە، هەروەها پڕۆتینی زۆر باشی تیایە، ڤایتامین A و D شی تیایە، ئەمانە لە چەوریا توێنەوانێ. ئەگەر ئەم کەسە لە ڕێگەی دووەمی هەڵبژارد لە داودەرمانەکەش نەجاتی ئەبێ. بەڵام بیرمان نەچێ ئەگەر کەسەکە هەر 100% لەسەر ئەم بەرنامەی خۆی بەردەوام بوو، ئیتر لاشەی بەرەو پووکانەوە و بەرەو زەعیف بوونەوە ئەچێت، کاتێک ئاوڕێیتەوە لە دوای سێ ساڵ بەرەو سەرەوە وەکو ژیان بەڕێکردن ژیان بەڕێکا بەڵام من دڵنیا دەکەم و ناتوانێت دەست باتە ئەو تەپڵەکە هەڵی بگرێ. هەتا تەمەن درێژ ئەبێ تەمەن بەڵام درێژ ئەبێ کێشە چونکە و من گرفتی بینیومە زۆر بۆ دروست ئەبێ. بینیومە لە هۆڵەکانا خەڵکمان هەبوو توێتی مامۆستا دوانزە ساڵە من vegetarian م هەتا ئێستا یەک گرام پڕۆتینی ئاژەڵیم نەخواردووە. وتم باشە بەخێر بێی ئەی بۆ هاتووی بۆ ئێرە؟ وتی دکتۆر ناردوومی. وتم بۆ؟ وتی تووشی پووکانەوەی ماسولکە بووم. ئێ وتمان ماسولکە بە پڕۆتین زیاکا، پڕۆتینیش وتمان ئاژەڵیمان هەیە و ڕووەکیمان هەیە. بەڵێ. ئێ ئەم زنجیرەکەی نەقسی هەیە. بەس سەرەکیەکەش ڕووەکیەکە ئاژەڵیە. سەرەکیەکەش ئاژەڵیەکەیە. موشکیلەکە ئا لەوایە کاک ڕەوەند یانی ئاژەڵیەکە essential ە ئەساسیە من ئەبێ ئیلا لە ڕێگەی خۆراکەوە وەری بگرم ناتوانێ لەشم دروستی کا هاتووەتە هۆڵەکان یاریەکە لەم لاوە پڕۆتینی بە powder وەرگرتووە کە لە شیر وەرگیراوە ئەنی موستەحیلاتە کاک ڕەوەند شتێک نییە 100% تۆ بتانی خۆت لە شتێک لابێت کە خوای گەورە دروستی کردو تۆ توانی بەکاری باشە مامۆستا یاریزانێک ئەتوانێت بڕیاری ئەوە با کە ڕووەکخۆری بێت با بە نمونە وەریگرین یاریزانێکی لەشجوانی کە سەردانی هۆڵەکانی لەشجوانیەکە ڕۆژانە یاریەکات کاتژمێرێک بۆ کاتژمێر و نیوێک یاریەکە ئەم کەسە ئەتوانێت ڕووەکخۆر بێ؟ ئەم کەسە ئەتوانێت ڕووەکخۆر بێ بەڵێ بەڵام. هیچ ئاسنێکی پێ بەرزەکرێتەوە؟ بەڵام ئاخر خۆی ئەسڵی مەوزوعەکە ئەمەیە یەت وەرزشیش ئەکا جوڵێکی باشیشی هەیە لە هۆڵەکەیا بەڵام شتێکمان هەیە کاک ڕەوەند بە ئینگلیزی پێ دەڵێ progress progress یانی پێشکەوتن قەبارەی ماسولکانی زۆر بە باشی گەورە نابێ خانەی ماسولکەکانی حەجم وەرناگرێ response وەڵامدانەوە کاردانەوەی لەشی بەرامبەر بە تەمرینەکان لە ئاستێکا هەڵەستێ کاک ڕەوەند ئیتر ناتوانێت کێش زیاکا ناتوانێت سێتەکان زیاکا ناتوانێت تکرار زیاکا بۆچی چونکە لاشەی توانای خۆ نوێکردنەوەی بەو شێوازە نییە کە لە لەشی من و جەنابتایە. کەواتە هاتن و نەهاتنی وەکو یەکە؟ وەکو یەکتری وایە بەس ئەوەیە موجەڕەد کابرا ئەڵێ من وەرزش ئەکەم سوڕی خوێنم چالاک ئەکەم ڕێژەی وەرگرتنی ئۆکسجین زیا ئەکەم نەرمونیانیە بەخشم بە بەستەرە ژیەکانم بەڵام وەکو حەجم وەرگرتن وەکو گەورە بوونی قەبارەکان کاک ڕەوەند ئەمەیان بە باشی دروست نابێ بۆیە لەو سەرەوە بە ڕاهێنەرەکەی ئەڵێ مامۆستا ئەوە من چەند مانگە یاریەکەم لاشەم لە شوێنی خۆیەتی ئەگەر مامۆستاکەش وریا و شارەزا بێ دەست دەخاتە سەر خەلەلەکە ئێستا من هەمانە کاک ڕەوەند لەو شوێنەی کە من خۆم ئیشی لەکەم خەڵکمان هەیە نەباتیە یەت پڕۆتینی ئەینێ بە شێوەی powder amino acid ەکانی ئەینێ بە شێوەی حەب لە بری کە vegetarian ە چونکە گەیشتووەتە ئەو قەناعەتی کە ماسولکەکانی پێش ناکەوێ ئەی کە پێش نەکەوت ئەبێ بەو شێوازە بەکاری بێنێ. زۆر باشە هەرچەند بێگومان خەڵکانێک هەن کە نەک تەنیا وەکو ڕێژیمی خواردن تەنانەت وەکو ستایلی ژیانیان ئەمەیان وەرگرتووە بەڵام بە شێوەیەکی گشتی ئەمەنەی کە بەڕێزت لەسەری خوێندبێتەوە دروستترین شێوازی خواردن ئەتوانێت چی بێ بۆ ئەوەی کە ئەو گرفتانەشمان بۆ دروست نەبێت لە ئێمەی کە گۆشت خۆرین و واش بێت کە ئەگەر کەسێکیش ویستی شێوازێکی ژیانی دروستی هەبێت ئەو شێوازە ژیانە بتوانێت دەستەبەر کا. سەرەتا باسی ئەوەمان کرد وتمان لەشی ئینسان خوای گەورە وا دروستی کردووە بە ڕێژە شت وەرەگرێ ئەگەر من کەسێک بهێنمەوانێ بە نموونە با وای دابنێین lifestyle ێکی ئاسایی هەیە دەوامێکی ئاسایی هەیە هەفتەی سێ ڕۆژێک وەرزشێکی ئاساییەکە نە زۆر قەڵەوە نە زۆریش زەعیفە ئەگەر ئەم کەسە بیەوێ لاشەی لەم بارەیە ڕابگرێ و تەندروست بێ و لە دوور بێ لە هەنێ مەشاکیلی تەندروستی هەنێ قیاسات هەیە من فێرتان ئەکەم باشە هەنێ ڕێژەمان هەیە بۆ هەموو کیلۆگرامێک لە قورسایی لەشی ئەو کەسە یەک point پێنج واتە گرام و نیوێک پڕۆتین وەربگرێ زۆر باشە. چۆن؟ ڕۆژانە؟ ڕۆژانە بۆ هەر کیلۆگرامێک. بۆ نموونە ئەو کەسە 60 کیلۆ کێشێتی. کە ڕەتی یەک point پێنجی کە 75 غرامەکە وایە؟ کەوابوو ئەم کەسە لە نزیکی 75 گرام پڕۆتین وەربگرێ. باشە 75 گرامێک پڕۆتینی سافی وەربگرێ لە سیستمی خواردنەکەیا پێداویستی لاشەی دابینەکا بۆ پڕۆتین. ئەمە بۆ نموونە ڕۆژی چەند هێلکە، چەند باش سنگی ئەم مریشکەمانە؟ 75 گرام پڕۆتینەمان هەیە چۆن بیخۆین؟ بە یەک ژەم؟ لە یەک خۆراکا؟ نا، بە دابەشکراوی بەسەر هەر سێ ژەمەکەیا، هەر ژەمەی 25 گرامی بەرەکەوێ. لە ژەمی بەیانیانا من زانست فێری کردووم هەموو سپێنیەکی هێلکە چوار گرام پڕۆتینت دەیاتێ. باشە؟ سێ سپێنی هێلکە ئەخۆم، سێ چواری چەند ئەکا؟ دوانزە. ئەمە دوانزە گرام پڕۆتینم لە سپێنەی هێلکەکەیا وەرگرت. هەتا 25 چەنم پێ ماوە؟ سیانزە. سیانزەکەشی لە پەرداخێ شیرا ئەخۆم لەگەڵ پارچەی پەنیرە. ئەمە 25 گرام پڕۆتینم وەرگرت لە ژەمی چیا؟ لە ژەمی بەیانیان. لە نیوەڕوانە ئاساییە پارچەیە سنگی مریشک بە قەدەر بەری دەستی خۆی لایەک لە سنگ ستێکێک لە لە نزیکی 100 گرامێک بۆ 125 گرامێک 25 بۆ 28 گرام پڕۆتینت دەیاتێ. ژەمی ئێوارە هەمان بڕ گۆشتی سوور یان ماسی وەرەگرم. کەوابوو من بە هەر سێ ژەمەکە 75 گرام پڕۆتینی باشم وەرگرت. ئەمە بۆ وەرزشکارێک یان بۆ هەر بۆ کەسێکی تاکێکی ئاسایی. ئاساییش بێ؟ ئاسایی. کەسێکی ئاسایی ژیانێکی ئاسایی بەڕێکا دەوامێکی هەیە وەرزشێکی هێواشەکە ئەیەوێ لاشەی لەو بارەیا بێڵێتەوە. ئەمە بۆ پڕۆتین. ئەی بۆ کاربۆهیدرات با بڵێین سەرچاوەی پێدانی وزە بە ماسولکەکانت تۆ سارە لێخوڕی ئیشەکەی خۆ دەشۆی ماڵ پاکەیتەوە هەموو ئەو شتانەی کە ئیکەی باشە هەموو کیلۆگرامێک لە قورسایی لەشی ئەو کەسە پێویستی بە سێ گرام کاربۆهیدرات هەیە کەسەکە وتمان چەند کیلۆ بوو یەکەم جار 60 کەڕەتی سێی کە 180 گرام کاربۆهیدراتەکە ئەم 180 گرام کاربۆهیدراتیش هەمان دەستور دابەش یەکەمە بەسەر ژەمەکانە سەرچاوەی کاربۆهیدراتی بەیانیان ئەم 180 باشە لە چی وەریەگرم ئەتوانم لە شۆفان وەریگرم ئەتوانم لە پەتاتێکی کوڵاو وەریگرم ئەتوانم لە پارچەیە تۆست وەری بگرم. بەڵام تۆستەکە با ئاردی سفر نەبێ باڵین بۆ نموونە تۆستێکی بۆر بێ کە ڕیشاڵی لەگەڵا بێ واتە کەپەک. ئەی لە نیوەڕوانە ئەتوانم لە هەشت بۆ دە کەوچک برنجا وەری بگرم بەڵام زۆر چەور نەبێ و خوێشی زۆر پێوە نەبێ. ئەی لە ئێوارەیا لە دوو پەتاتەی کوڵاوە وەریەگرم هێکی بە قەدەر هێلکەیەک بێ. دروستە تارە؟ هەموو کیلۆگرامێک لە قورسایی لەشی من بۆ پێ چەوری چەنی پێویستە؟ لە نزیکی نیو هەتاوەکو سفر point حەوت گرامی چەوری. واتە تۆ 60 کیلۆی پێویستت بە 40 هەتا 55 گرام چەوری هەیە لە ڕۆژێکا. هەمان دەستور لە ژەمی بەیانیانە کەوچکێکی چێژ زەیتی زەیتون ئەخۆم بۆت ناخورێ بیکەرە تاوەیەکی تیڤاڵەوە سپێنی هێلکەکەی پێ سوورکەرەوە یان بیکە بە سەزەڵاتەیە ئەی لە نیوەڕوانە لەتێک میوەی ئاڤۆگادۆ ئەخۆم ئەی لە ئێوارانە کەوچکێکی چێژ زەیتی گوێزهند ئەکەمەوە بەسەر زەڵاتەکەیا جارێکی تر ئەمانە پیان وترێت چەوری ئەمە چەوری بەسوودەکانن ئەگەر من باسی ئەم ژەمەت بۆ بکەم نە نانی سپی تیا بوو نە شەکری تیا بوو نە ڕۆنی با بڵێین تەنەکەی تیا بوو نە زەیتی بایەعیشی تیا بوو ئەمە نمونەیەکی بچکۆلەیە بەڵام تۆ لە دوای ئەوە چیمان ماوە سەوزەکانمان ماوە کە لەگەڵ ژەمەکانا هەیە میوەکانمان هەیە کە لە نێوانی ژەمەکانا هەیە دروستە ئەگەر من بەپێی ئەم ستایلە بتوانم ئەمە ئاوا دابەش بکەم لاشەم لەم بارەیە ئەمێنێتەوە بە تەندروستی بەڵام ئەگەر من لەم ڕێژانە زیاترم وەرگرت بە بێ موناقەشە هەمووی تەحویلە بێ بۆ چەوری و پێی قەڵەو بم و مەشاکیلی تەندروستیش لەو لاوە بۆستێ. ئێ گەر من لەم ڕێژانە کەمتر وەربگرم؟ وردە وردە لاشەم دەست ئەکا بە سەرف کردنی ئەو پڕۆتینانەی کە لەناو خانەی ماسولکەکانمایە. وردە وردە عەزەڵەکانم بچووک ئەبێتەوانێ، چاوم کەم حوکمە بێ، قژم ئەوەرێ، دەستم ئەلەرزێ، مێشکم بە باشی شت وەرناگرێ، سستمی هەرسم تێکەچێ، تەقوهوڕی جومگەکان دەست پێ ئەکا لەگەڵ تێکچوونی خەو. بۆ؟ چونکە من لاشەم نەقسی هەیە لەم بابەتانەیە. تیارە وازحە؟ بەڵام ئەگەر کەسێکمان هەبوو وەرزشکار بێ کاک ڕەوەندمان هەیە ئەچێتە یاڵی هۆڵێکی لە ژوانی و یاریەکە ماڵیشیان زۆر دوورە ڕۆژانە نزیکی یەک سەعات سارە لێ خوڕێ لە هەردوو سەر لە دوای ئێرە ئیلتیزاماتی ئیشێکی تریشی هەیە ئەم پێویستی بە وزەی زیاتر هەیە ئەم پێویستی بە دوو گرام پڕۆتین هەیە بۆ هەر کیلۆگرامێک لە لەشی پێویستی بە چوار گرام کاربۆیدرات هەیە هەموو کیلۆگرامێک لە لەشی پێویستی بە 35 بۆ 40 کالۆری هەیە بۆ؟ چونکە load ی زیاتر لەسەرە. کەوابوو ئەم قیاساتانە بە پێی ستایلی کەسەکە ئەگۆڕێ. ئینجا کۆتا شت چەند جاری کەش هەر لەم ستۆدیۆ باسی ئەمەمان کردوتەوانێ شتێکمان هەیە لەسەر خۆراکە لەسەر سفرە و لەسەر خوانەکە دانرێ پێوترێ variety یانی تەنەوع. بۆچی هەموومان ئیعجابمان هەیە بەرامبەر بە ژەمی ئەوروپیەکان؟ بۆچی هەموومان ئیعجابمان هەیە بەو خواردنانەی کە ئەوان ئەیخۆن؟ یەکسەر کە یەتە بەر چاوت هەر لە خۆتەوە حەزەکەی بیخۆی بەس لەوەجێ تامەکەشی وا نەبێ. سەبەبەکە چیە لێرە؟ ئەو تەنەوعەیە کە لەسەر سفرەکەیە. واتە تۆ قاپێکی گەورە خۆراک لە بەر دەستی جەنابتایە ئەگەر کەمێ برنجی لەسەر بێ ڕەنگەکەی سپیە. ئەگە پارچەیەک گۆشتی سووری لەسەر بێ ڕەنگەکەی سوورە. ئەگەر هەنێک فاسۆلیا بە فاسۆلیای سوور زەرد کەی بیخەیتە تەنیشتی، گێزەرێکیش بە لە ڕنە، بیبەرێکی شیرینیش بخەرە تەنیشتی. هەموو ڕەنگە جوانەکانی تیایە. کە سەیری ئەکەی حەزت دەچێتە سەری. بەڵام بەداخەوە ئێمە دایمەن خۆراکەکان وا دانێین کە زۆرترینی بڕ لە یەک خۆراک وەرەگرین لە یەک ژەمە. ئەمە تەندروست نییە. ئەمە باش نییە. بۆیە کەسەکە ئەوەنەش برنج و گۆشتەکە زۆر باش. زۆربەی سفرەی وڵاتی ئێمە برنج و شلەیە. بەڵێ. شلەیەکی سوور برنجێکی سپی. بەڵێ. ئەمە ئەمە تەندروست نییە لەبەرئەوە ئەبێ لە هەموو ژەمێکا variety مان هەبێ بەڵێ. پڕۆتین ڕەنگاو کاربۆهیدرات ڕەنگی چەوری بەسوودەکان. دەستەکانت دەستت خۆش خۆش بێ بێ. مامۆستا سەلامەت زۆر بن. زۆر خۆشحاڵ بووین سپاس بۆ ئامادەبوونت. لەشتان ساغ بێ سەلامەت سپاس بن. بۆ بەخێر.